الله الرحمن الرحیم. ئیشەڵا بەردەوامە بین. دوای ئەوەی home و insert مان تەواو کرد لە draw، ئیشەڵا ئەمڕۆ دەست پێیەکی. زۆر باشە، ئەمە هەر فایلێکی مایکرۆسۆفتی blank ە، ینی بەتاڵە کە کردومەتەوە. دەستەکەین بە ئیشکردن لەسەری. یەنە سەر بەشی draw، واتە کێشان، وێنە کێشان. Draw ینی وێنە کێشان. دەبینین لێرە ئەمە ماوسی select ەکە هەیە، تەبی هێرە بێتەوە بە سەهمەکە، هەرە بێتەوە بە سامەکە. ئەو کاتێکە کە شتێکت هەبێ بتەوێ بیجوڵێنی. بەس جارێکە با ئێمە لەمانەوە دەست پێ بکەین. ئێستا ئەمە قەڵەمی نووسینە، قەڵەمی نووسینە، قەڵەمێکی ئاساییە. گەر بشتینە سەری، ئەمە قەڵەمێکی ئاساییە. ئێستا بۆ نمونە ئەم قەڵەمەمان هەیە، سەر بەم قەڵەمە توانین هەر شتێک بمانەوێت بنووسین. بۆ نمونە ئەنووسم ڕووناکی. بەم جۆرە. ئەمەیان هەر هەمان قەڵەمە، بەس ئەمە ڕەنگی سوورە. ئەمەیان highlighter ە. Highlighter ینی نازان بە کوردی چی پێڵەن، ئەوەی نووسینی گرنگ و وینەکان highlight ەکەن، دەستنیشانیەکەن. ئیتر ئەمە هەمووی ئەتوانی ڕەنگیان بگۆڕی. ئەها کە کلیکی لەسەرەکەی لە خوارەوە ئەستوری و سامە باریکە بێتەوە، ئەوە ئەستورە بێتەوە، ڕەنگەکەی گۆڕی بەو جۆرە. ئەمەش هەیە eraser ە، ینی لاسیکە، لاسیکی کوژانەوەیە. ئەم لاستیکە هەموو نووسینەکانە کوژێنێتەوە، highlight ە کوژێنێتەوە، هەموویە کوژێنێتەوە. ئاوا هێنی بەسەریا و ئەی کوژێنیتەوە. با ئەم قەڵەمەش ئەگەر لێرە ئێستا بۆ منە بەشێکی هەیە ئەمانەوێت تۆختریکەین، بۆ منە نقطەکەی زۆر کاڵ دەرچووە، ئەیخەمە سەر تۆخەکە و یەم ئالێرەیان نقطەیەکە، ئیترەوە تۆخیەکە، یعنی ئەوە ئایدی تۆخکردن و کاڵکردنەوەیەتی. و ئەمەش ڕەنگەکان، حتا ڕەنگی جیاوازیشی تایە، ڕەنگی بریسکەیی و ئاڵتونی و ئەوانە. ئێستا منە ئەم ڕەنگە ئاڵتونی، توانم بڵێم ڕووناکی organization، بۆ نمونە ڕێکخراوی ڕووناکی، ئەوە بە gold نووسیم. باشە، شتێکی ترمان هەیە لێرە، ئەم tool ەمان هەیە، ئەم خەتە لێک پچڕاوە، ئەمە بۆ select ە. بۆ نمونە من ئەمەوێ ئەم پیتەی ناوەڕاستم غەڵەت کردووە گریمان، ئەمەوێ select ی کەم، ئەوە ئاوا بەوە select ێکی. خۆ ئەشتوانی بە ماوسەکە بێنی ئاوا select یکەی، بەس ئەمە پارچە پارچە جیایەکاتەوە. اینجا حتا پارچەکە ناڕێکیش بێ، بۆ نمونە ئێستا من لە بینی ئەم O و ئەم G یەوە ئەڕۆم ئەو R ە select ەکەم، ئەوەم شکڵە، ینی کوێی بیتێ ئەو ئەوەت بۆ select ەکە. ئێسەوە ئەوەی select کرد، ئەو tool ە بۆ ئەوەیە. زۆر باشە، ئیتر tool ی خەتاتیشی تیا. ئێستا ئەمەی خەتاتیە. بۆ نمونە تۆزێک ئەمە خوار، تۆزێک بێمە خوار، ئەلێرە ئەنووسم شاکە. ئەبینی نووسینەکەی خەتاتیەکە هاتەوە، ئەوەش نووسینی خەتاتی. باش، لێرە ئەم فڵچە سحریەمان هەیە، ئەمەش فڵچەی سحریە. ئەمەش تیادی ئەتوانین بەکاری بێنین بۆ ئەوەی بمانەوێ، ئەمە کۆمەڵێک ئیشی پێکرێ. مەسا گەر کوای help ەکەمان بۆ بێنێ لێرە، track changes، ئەگەر help ەکەمان بۆ بێنێ لێرە هەمووی پێ دەڵێت چی پێ ئەکرێ. بۆ نمونە ئێستا ئمە لێرە نووسینمان نییە، ئەگەر من نووسینێک بنووسم، ئەها خۆی لێرە پێ دەڵێ ئەو فڵچە سەحریە ئیشی چییە. ئەڵێ ئەگەر بە زیگزاکی بیێنی بەسەر نووسینەکە، ئەو نووسینەکە و بۆ ئەسڕێتەوە. ئەگەر بە بازنەیی بیهێنی بە دەوریا، select ێکە. ئەگەر بۆ نمونە سەر و خوارێکی پێ بکەی، ئەوە join یانەکە. ئەگەر خەتێک بێنی بە بینیانە، ئەوە ینی خەتێک بێنی بۆ خوارەوە جیایەکاتەوە لێک. ئەگەر خەتێ بەری بۆ سەرەوە، ئەیان نالەیەک. ئەگەر سێگۆشەیەکی بەم جۆرە بکەی لە ئێستا، بۆ نمونە با تاقیکەینەوە، لێرە شتێکە نووسم، بۆ نمونە chapter 1، بەشی یەکەم. ئەگەر بچینەوە بۆ فڵچە سحریەکە، بازنێکی بە دەورا بێنم، ئەبێ هەموو select، ئەوە select ی کرد. ئەگەر ئاوا بە زیگزاکی خەتی بەسەرا بێنم، ئەبێ delete یەکە. Zigzag ەکەم خراپ کرا، ئەوە delete ی کرد. یعنی ئەم شتانی کە لێرە پێیوتوی ئەوانە بکەی ئەوە ئەوەکە. لە ڕاستە ئەوە نە tool ێکی مهم نییە، نە tool ێکی مهم نییە. لێرە لە add ئەتوانی شتی تریش بێنین، brush pen، فڵچەی بۆیە، fountain pen، ئیتر ئەم ینی ئەم جۆرە فڵچەی، ینی یاخود قەڵەمی خەتاتی، ئەنواعی تایە. بەڵام خۆی Microsoft Word کەمتر ئیشی ئەوە بۆ کە زیاتر ئیشی Microsoft Word ئیشی شتی ترە، ئیشی شتی ترە. ئێمە بۆ drawing، بۆ وێنە کێشان و شت کەمترین بۆ Microsoft. بەس ئەگەر کەسێک ئیشی پێی بێ، ئەمە tool ێکە کە هەیە. پێم وابێ ئەم tool ەش بەس لە 365 هەیە، لەوانی ترا نەمبینیوە، لەوانی ترا نەمبینیوە. زۆر باشە، یەنە سەر ئەم background format ە. Background format ئینێکی background ێکی وەکو دەفتەر ئەیا بە page ەکەت. Page ەکەت هەیە ئەتەوێ عکس بووە لا ناچێت. بەحاڵ page ێکمانەیە، ئەمانوێ ئەم background ەی بۆ بێنم. ئیترم background ەش چەند جۆرێکی هەیە. ئەمەی هەیە، ئەو خەتەکانی دوورترە لەیەکەوە هەیە، خەتەکانی زیاتریش دوورە لەیەکەوە. ئەگەر ئێستا سەیری page ەکە بکەی، ها background ەکەی چۆنە؟ ئەمە هەیە، حتا وەرەقەی هێڵی خطوطی بەیان هەیە. ئەمە بۆ کەسێک بیرکاری و وێنەوینی بیرکاری لەسەر بکێشێ ئەوانە هەیە، نوع بە وردی و بینی هەیە. ئەم ناناکەین لە ئاچێ. Ruler هەیە، Ruler هەیە بەم جۆرە. جاری وایە تۆ لە شوێنێکە ئەتەوێ خەتێک یاخود شتێک بزانی قیاسەکەی چۆنە، ئەو ruler ە ئایەنی قیاسیەکەی. تەبیعی ئەمە ئەتوانی هەر بە ماوسەکەت یاخود ئەم دیوی بگری و لێرە بە ماوسەکەت ئەتوانی ئەم دیوە پێ بکەی بەم شکڵە. ئەنی هەر ماوسەکەت بادەی لێرە دەرەجەکەی ئەگۆڕێ، دەرەجەکەی ئەگۆڕێ. ئیتر ئەیکەیتە چەند دەرەجە و سەبمنە ئەمە 0، یعنی ئەمە خەتێکی ڕێکە. ئەتەوێ هێڵەکەت پ پلە بێ، ئەخەیتە سەر پ و ئیترە و کاتە تۆ نووسینەکەت بەو شکڵە ئەنووسی. ئەم ruler ە ئیشی ئەوەیە، دەستێکی پیانین لا ئەچێتەوە. ئەمەی تر هەیە، ink to shape، یعنی تۆ ئەکێشی بۆ ئەوەی shape ێکت بۆ دروستکە، بۆ ئەوەی شێوەیەکە بۆ دروستکە. بۆ مثلا من خەتێکە کێشم ئاوا نیمچە چوارگۆش یان لاکێشە بێ، ئەو بۆمانەکە بە لاکێشە. زەوە دیار بوو لا چوو بوو وڵای select یش کراوە. ئەو ئەوە سەیتر دیارەوە بزانم کەوتە ئیش. الحمدلله. ئا سەیریکە، چوارگۆشەکە ناکا، سەیرە. ئەوە بە بازنە وەریگرت، ئەوە بازنەیە. بۆ نمونە ئەمە سێگۆشەیە، ئەوە کردی بە سێگۆشە. وابزانم کەوتە ئیش. چوارگۆشەکە ناکا، سەیرە بەلام. ئەوە کردی، یعنی تۆ shape ێکەکەی شێوەیەکەکەی ئەتەوێت شێوەکەت بۆ دروستکە بە 100% بە perfect ی، یعنی چوارگۆشەیەکی ڕێک و منەزەم و جوانە بۆ دروستکە. خۆت بە دەستی خۆت وا بۆ دەرناچێ بە قەڵەم. یعنی من هەرچێک بکەم چوارگۆشەیەکی ئاوا ڕێکم بۆ دەرناچێ. ئەو ink to shape ە خۆی shape ەکانە بۆ دروستەکە، خۆی شێوەکانە بۆ دروستەکە. ئەمەی تر هەیە، ink to math، بۆ هاوکێشەیەکی بیرکاری. بۆ نمونە من ئەڵم چی؟ بەوە بە تی دەرچوو، x توانی دوو زائیدی 4 x. باشەوە کردی بە power یش minus کەمی y، بۆ نمونە بۆ هاوکێشەی بیرکاریە، یەکسانە بە 0. ترەوە خۆی کێشەیەک تەبان ئەگەر لە بەشێکە غەڵەت کردبێ. ئێستا ئێمە هەستەکەم ئەلەمەیان غەڵەتی کردوە، ئەمە بە infinity تێگەشتووە، ناحەقی نییە. من x ەکەم ناشرین کرد، ئەنووسم دوو x. ئەو گەر بە جوانی بیکێشی ئەو غەڵەت ناکە، بەس ئەگەر بە باش نیکەی تر ئەوش لی تێگەچێ. ئێستا من بە 4 x کردم، ئەو کردی بە 4 توانی x. مە x ئەو بۆ هاوکێشەی بیرکاریە. جاری وایە تۆ نازانی ئەم هاوکێشەیە چۆن بکەی، چۆن بینوسی. جاری وایە ینی ئاڵۆزە هاوکێشەی بیرکاری، کەرتی تێیەکەوێ و ئەمە لەسەر ئەوە، ئەو لەسەر ئەوە، توانی ئەوە و ڕەگی ئەوە ئەوانە. جاری وایە بە کیبۆرد نووسینی زۆری زاجە، بەس بەم tool ە ئەتوانی بە ئاسانی بینوسی. بەو tool ە ئەتوانی بە ئاسانی بینوسی کە لە draw ە هەیە، ink to math. ئێستا لەم page ە تازەیە ئیشەڵا ئەمە insert ەکەین. ئەچینە سەر drawing canvas. ئەم drawing canvas ە چییە؟ وەکو بڵێ وەکو board ێکە بە جیا بۆ دروستەکە و شتەکانە لە ناو ئەوای ئەنووسی. دوایش دەتوانی هەر هەمووی بەیەکەوە بجوڵێنی. بۆ نمونە من ئەنووسمەوە شاکار. من نووسیم شاکار. طبیعی دوایی ئەتوانم ئەم canvas ە ئەمە بەجیا لە box ێکایە ئەتوانم هەڵیگرم بیبەمە شوێنێک. بۆ نمونە ئەگەر بیکەن بە in front of text بەدڵی خۆمان ینی وەکو وێنەیەک وەکو وێنەیەک ئیشەکە لەسەر لاپەڕەکە نییە بەڵکو وەکو text box ێک چۆن text box مان هەبوو ئەم text ەیان canvas ە ینی بۆ وێنە و drawing ە بۆ ئەم tool انەی ئێرەیە بۆ ئەم tool انەی ئێرەیە لەسەری ئەیکێشیت و بەجیا ئەتوانی ئیشی لەسەرکەی ئیتر ئەو شتەیە کە خۆت ئەیکێشی ئیتر لەویا بە دەوری وێنەیەک دە طبعا ئەو tool انەی کە باسمان کرد وانەی پێشوو ئەتوانی بیخیت behind text ئەشتوانی بخیتە بینی text ەوە وەکو وێنەیەک ئیشت بۆکە ینی وەکو وێنەیەکی لاتوە بەو جۆرێ شتێکی ترمانەیە ink reply. Ink reply بۆ نمونە ئەگەر من ئەم نووسینە select کەین بزانین ئەیکا ink reply ئەوەیە چۆن ئەڵێ نووسینەکەت ئەکا بە ئەسا لێرە بنووسم ڕووناکی. نووسینەکەت وەکو ڤیددیویەک لێ کات و ئەتوانی بەکاری بێنی ئەتوانی بەکاری بێنی وەکو ڤیددیویەک save ی کەی لە شوێنی ترا بەکاری بێنی. سەمە ئیخەمەوە ئەوەی ترەوە لە ویای نووسێ ترەوە لە هەر شوێنەکە دای بنەی لە file ەکەتە ئەنی وەکو ڤیددیویەک ئیشی ڤیددیۆت بۆکە. بەڵێ ئەتوانی کلیک لە لەسەری ink reply بۆ جۆرە ئەوە هەموو بەشی draw هەر ئەوانەی تایە. Draw واتە بەشی وێنە کێشانەکە بەس ئەوانەی تایە. ترەمە زایری حال هەر ئەوانەیە. با بچینە سەر بەشی دیزاین با بچینە سەر بەشی دیزاین. Page ی تازە بکەمەوە page م زۆر مخربەت بووە. ئەچینە سەر بەشی دیزاین. کە بەشی دیزاینەکەیتەوە خۆی چەند template ێکی تایە چەند فۆرماتێکی تایە ئەم ستایلانەی تایە تۆ توانی هەڵی بژێری. بۆ نمونە ئێمە ئەم ستایلە هەڵبژێری ستایلێکی جیاوازە. طبعا ئەگەر دیقەتی وێنەکەش بن لەوێ ستایلەکەش ئەتوانی adjust ی کەی ئەتوانی ثیمی بۆ دانی. ثیم ینی چۆنەڵی دیزینێکی جیاوازی بۆ دانی. ئێستا ئەمە بەرلینە ئەمە ئەم گاڵەریە دانین ئەم گاڵەریە color set ەکەی جوانە. ئێستا نووسینەگە نووسم و ئەیکەم بە title. بۆ نمونە بە کوردی ئەنووسین بە ناوی خوای گەورە. ئەمە ئەیکەین بە title. طبعا ئەمە select یەکەم بۆ ئەوەی دیزاینەکە بزانێ ئەمە title ە ئەبێ لێرە title هەڵبژێرم. ئیترەو کاتە دیزاینەکە تێگا ئەمە title ە. ئێستا ئەگەر بچینەوە سەر دیزاین ئەمە هەڵبژێری ئەیکا بەوە ئەی ئەوە هەڵبژێری ئەیکا بەو دیزاینە ئەوە هەڵبژێرین ئەیکاتەوە بەوە. یعنی دیزاینەکەمان خۆی شکلی چۆن بێ ئەو وای لەیەکە. دوای ئەوە heading ی یەک heading ی یەک بۆ من لێرە ئەنووسم بەشی یەکەم بەشی یەکەم ئەمە select ەکەم جارێ ئەمە بکەین بە right to left. بەشی یەکەمەکە select ەکەین heading ی یەکی ئێمێ یان خۆی چی لێکرد ئەمە بۆ وای لێکرد چونکە لە دیزاینەکە هەیە دیزاینەکە ئەڵێ heading ەکان سوورەکە text ەکە ئەچمە خوارەوە text ەکە ئەنووسم text ێکی ئاسایی normal. Normal یعنی text ێکی ئاسایی ناوەڕۆکە. لەم بەشەدا باسە باسی بەشەکانی کۆمپیوتەر دەکەین. بۆ نمونە ئەم بابەتەمان هەیە تر ئەوەش follow ی ئەوەکە. ئەم دیزاینە بەس یعنی بەس ئەم شتانە نییە بەس ئەم title و heading و شتانەوە بۆ دانانێ. بەڵکو شتی تریشی لەگەڵە. یعنی ئێستا گەر دیقەتی color ەکان بین، color set ەکە گۆڕاوە. یعنی ئەگەر لاپەڕێکی ئاسایی مایکرۆسۆفت بکەیتەوە، ئەم ڕەنگانەت نایەتێ، بەڵکو لەگەڵ دیزاینەکەیە ئەم ڕەنگانەشە بۆ ئەگۆڕێ، شتی تریشە گۆڕێ، زۆر شتی تریشە گۆڕێ. حتا ئەو دیزاینە spacing ی page ەکانە گۆڕێ. بۆ نمونە خۆی تای دروست کراوە space ی title و heading ەکە چەند بێ، دوای ئەوە space ی heading و text ە ئاسایەکە چەند بێ. خۆی باشی ئەمە لە چیایە کە تۆ title ەکەت بە مایکرۆسۆفتەکە بڵێ ئەمە کە title ە. سامە گە بچمە سەری، select کراوە. ئەمە ئەوە زانێ کە ئەمە heading ی یەکە. ئەگەر heading ێکی ترمان هەبێ، لقی یەکەم، لقەکە وەکو بڵێ بچووکترە لە بەشەکە، heading ی دوویە. من سەرەکە ها خۆی ئەوە یە ئەمە هەمووی. جا heading ی سێ بیتێ شتێکی ترە بووەکە. ئەمە گە بچمەوە دیزین، تیادی بە یەک کلیک ئەتوانم هەموو دیزینەکان تاقیکەمەوە. شتە ئەوە شتێکی ئۆتۆماتیکە تیادانراوە، هەر یەکە و ڕەنگێکی جیاوازی هەیە، هەر یەکە. ها ئەسامە title ەکە خەتێک لە خوار و لەسەری title ەکە دروستەکە، ئۆتۆماتیکە. ئەمەش هەروایە. ئەشتوانی دەستکاری color set ەکە بکەی، ئەچیتە سەر color، هەر لە دیزین color set ەکە ئەگۆڕم. بۆ منە ئێستا من ئەم پەمەی و ئاڵتونیە شتێکی جوانە. یەیت لێرە، یعنی ئەوە شتێک نییە نەهێڵێ دەستکاریکەی، بەڵکو ستایلەکە، دیزینەکە ئەداتێ، ئەتوانی دەستکاریکە، یعنی توانی ئەو ڕەنگەی کە ئەو دایناوە بۆ title تۆ بیگۆڕی. ئێسامە بۆ نمونە ئەم ڕەنگە ئاڵتونیە زۆر جوانە، ئەم ڕەنگە ئاڵتونیە تۆخەیە. ئێمێ بەشی یەکەمەکە ئەکەم بە ئەم ڕەنگە پەمەیە، بەشی دووەمەکەش ئەکەین بە ڕەساسی. بۆن جا خۆی ئەو color set ە ڕەنگێکی تیا نییە بڵێ کە لەگەڵ یەکان نەگونجێ، بەڵکو هەموو ڕەنگەکانی وەکو بڵێ set ن. ئەو ڕەنگانن کە لە ئەو کەسانی کاری دیزینەکەن ئەزانن، ئەو ڕەنگانن کە لەگەڵ یەکە ئەگونجێن. ئێستا تۆ شتێکە هەیە main color ەکەت green ە، ئیترۆ کاتە ئەم color set ە هەڵبژێری باشە. سەوزە، ئەمەیان سەوز و زەردە، ئەمەیان پەمەی و ئاڵتونی بوو، ئەمەی ئێستا هەڵمان بژارد. ئیتر هەر یەکە و ئێستا ئەمە سوورە، ئەمەیان پرتەقاڵیە، پرتەقاڵی سوور، زەرد، ئەنوا تایەتی. ینی هەر دیزینە و color set ی تایبەت بە خۆی هەیە تایەتی. ئەوەش ئەو مۆزۆە. فۆنتەکەش ئەتوانی یەک فۆنت هەڵبژێری لێرەیە، ئەو فۆنتە ئەبێ بە فۆنتی کاملی تێکستەکەت. ئێستا بۆ نمونە ئەگەر ئێمە تایمز نیو ڕۆمان هەڵبژێری، ئەمە لە ئینگلیزیە زیاتر، بۆ نووسینی کوردی ئەو دەورە نابینێ. تایمز نیو ڕۆمان هەڵبژێری، ئیتر ئەو هەر هەموویەکە بە تایمز نیو ڕۆما. بۆ منە title ەکە ئەەکەم بە NRT، NRT. ئەو title ەکەمان کرد بە NRT، ئیترەوە خۆی ئۆتۆماتیکی تەطبیقیەکە لەسەری. هینەکەش ئەگەر ئەمەش custom ێکی تری بکەمەوە، چکە هینەکەیم دانەنا. body ەکەشی بۆ من ئەیکەم بە ڕوودا، ئەوە ڕوودا. ئێستا ئەگەر select ی کەمەوە لی بەم، یەکسەر خۆی ئەوانە تەطبیقەکە لەسەری. تە خۆی یەکسەر ئەوانەی لەسەر تەطبیقەکە. ئەو دیزینە ئیشی ئەوەیە، ئەو دیزینە ئیشی ئەوەیە. طبعا ئەم وەکوتم ئەمە paragraph spacing ی لەگەڵایەت، ینی بۆشایی چەنە بدا بە تێکستەکان، double space بێ، single space بێ، ئەوانەی هەمووی تایە. یعنی ئەڵە بینی ئەمە و ئەوە چەند بێ، ئەوە هەمووی لەگەڵ دیزینەکە، هەمووی ئەتوانی دەستکاریکی. Set as default، هەموو بکەرەوە بە default، هەمووی خۆی لەکەرەوە. شتێکی تر لە دیزینە ئەم سێ tool ەمان هەیە کە هەرسێکیان زۆر گرنگە. یەکێکیان watermark ە. Watermark چییە؟ ئەگەر بیکەینەوە ئەمانەمان پیشانەیە. کاتێک نووسینەکەت هەیە، تۆ نووسینەکەت جاری وایە ئەتەوێ خەڵک بەکاری نێنێت، یعنی بۆ خۆمان بە ئینگلیزی copyright ی پێڵێن، بە کوردی نازانم بە کوردی ئەڵێن ها مافی هەیە، ئەتەوێ خەڵک کۆپی نەکاتەوە. ئیتر ئەم نووسینە هەڵەبژێری لێی confidential، ینی بۆن مناڵی ئەم ئەمەی من تێستە، وەکو تێستێک بڵاویەکەیتەوە، ئەتەوێ خەڵک ئەو نووسینە ئیسساخ نەکاتەوە، یاخ ئەگەر ئیسساخی کردەوە با watermark ەکەی لەسەر بێ. جا watermark ئەکرێ picture یش بێ، ئەکرێ ڕسمێک بێ، ئەکرێ نووسینەکە دەستکاریکەین. ئێستا بۆ منە custom ەکەین، نووت بەیکەم بە نووسین. ئەمە no watermark ە، ئەتوانین بیکەین بە picture watermark، یعنی ڕسمێک بێنم. ئەشتوانین بیکەین بە text. Text ەکە زمانەکەی ئەڵێ ئەتوانین زمانەکەی بگۆڕین. بۆ منە لێرە ئەنووسم کۆپی مەکە. ئەوە نووسی کۆپی مەکە، ئەوە watermark ەکەیان. توانی بە زمانی کوردی بینوسی، custom ەکە ڕسمیشی تایە. ئەتوانین بینە سەر ڕسم، picture watermark. بۆن منە ڕسمێکی ئەو ڕێکخراوەی خۆ دێنی، ئەو لۆگۆیی خۆتێنی، browse ەکەین. ئەو کاتە بۆ نمونە ئەگەر ئێمە لۆگۆیەکی ڕووناکی بێنین، بۆ نمونە لۆگۆیەکی ڕووناکیێنی بەم جۆرە، ئەیکەینە watermark، ئەکەینە watermark. ترەمە لە پشتی نووسینەکەوەیە، لە پشتی نووسینەکەوەیە. شتێک ترمان هەیە، page color. Page color یعنی ڕەنگی page ەکە، ڕەنگی page ەکە. لا بەمەوە ڕیموف واتەمارک، ئەوە لامان برد. ڕەنگی page بمنە توانی ئسامە سپیە، ئەو کردمان بە ڕەساسێکی کاڵ، ئەیکەین بە ئەم ئاڵتونیە، ئەیکەی بە ڕەنگێکی تۆخ. تۆ توانی طبیعی ئێستا ئەمە یەک تۆز ڕەساسی باوە، ئەمە جوانە. Page border واتە چوارچێوە، چوارچێوەدانان بۆ page، بۆ لاپەڕە. لێرە page border ئەتوانین ئەم ستایلانە هەڵبژێرین. بۆ مناڵین هێڵێکی ئەستور و هێڵێکی باریک، یاخود هێڵە باریکەکە، ئەمان هێڵە باریکەکە لە ناوەوەیە، هێڵە ئەستورەکە لە دەرەوە. توانم هێڵە بەعکسەوە بێ، ینی هێڵە ئەستورەکە لە ناوە بێ، هێڵە باریکەکە لە دەرەوە بێ. ئۆتۆماتیک ئەمە ڕەنگەکەیەتی، ئەڵێ چ ڕەنگێک بێ. ترۆ کاتە بە پێی color set ەکەی خۆسێمە ئەم maroon یە تۆخاڵە بژێرین. ئەستوریەکەی چەنە بێ؟ ئەم شەشە زۆر زۆر ئەستورە، ئەتوانین بیکەین بە سێ. دوای ئەواڵە چی؟ بیا لە هەموو document ەکەت، یاخود بەس بیا لە section ێک، یاخود بیا لە بەس لاپەڕەی یەکەم. ئەڵێم بۆ منە first page only، بەس لاپەڕەی یەکەم دایانی لێدا. خۆ گەر ئێستا بێم لاپەڕەیەک بکەمەوە، ئەبێ لاپەڕەی دووەم نەیبێت، چونکە نەمنیاوە بە لاپەڕەی دووەم. ئەوە تا نیەتی. ئەمە all except first page، ئەڵێ بیا لە هەر هەمووی جگە لە first page. ئەمان ئەڵێ بەس بیا لە first page، بەس بیا لە لاپەڕەی یەکەم. ئەمان ئەڵێ بەس section ێک. ئێستا دواییش ئەچینە سەر ئەو section ەوە، section چۆن جیاکەیتەوە لە مایکرۆسۆفت وۆردا، ئەچینە سەری. ئەو کاتە تێکی ئەم section ە style ێک بێ، ئەو section ەی تر style ێکی تر بێ، ئەوە هەمووی شتی زۆر عجیبی پێکرێ. ئەم art ەش هەیە، ئەم art انە لێرەیە. توانین یەکێ لەم style انە هەڵبژێرین. بۆ نمونە ئەم style م، ئەم شتە مۆرە هەڵەبژێریت، first page only لێ دەی. دیقەت بی، ئەمە ئەو هینەی پێدا، ئەو background ەی پێدا. ئەوەش حتا ئەوەش ئەستوری و هینی هەیە. ئێستاوە ئەستوریەکەیمان زیا کرد. هەندێکیان مەجای ڕەنگۆڕینی هەیە، هەندێکیان مەجای ئیسامە ڕەنگۆڕینی تیانیەوە، تا ئۆتۆماتیکە نایاڵە بیگۆڕی. ئەو ئەستورمان کرد. ئەوەش لەسەر page border. جا لێرەیە شتێکی تریش دەتوانین بکەین. بۆ منە ئەتوانین لێرەیە سەرەوەی لابەری، خوارەوەشی لابەری، بەس ئەم لاو لابێ، بەس ئەم لاولا. دیقەتی document ەکەمان بین، بەس ئەم لاولایە page ە لابین، دوو خەت لەم لاولاوەیە. ئەتوانین بینەوە ئەم خەتی ئەم لاولاکە لەبەرین، خەتی سەر و خواری بۆ بینین. ئەکرەوە ئەوەش ئەکرێ ترۆ هەر ئەنواع دیزاینی پێ ئەکرێ شتی زۆر جیاوازی پێ ئەکرێ. Shadow ئەڵێ با shadow ی هەبێ با 3D بێ. ئیترەوە خۆتان ئەتوانن خۆ دەتوانی دوایی بچیتە سەری و تاقیان کەیتەوە شتی زۆر پێ ئەکرێ. با بچینە سەر layout. ئەچینە سەر layout. لە layout ا کۆمەڵێک شتی ترمان هەیە. یەکەمیان margin پەراوێز. پەراوێز margin چییە؟ پەراوێزی لاپەڕەکەیە. یعنی ئەم لاپەڕەیە چەنە بە بۆشایی بەجێ بێڵێ ئەنجا نووسین دابنێ. سە دیقەتی ئەمە بین لاپەڕەکە تا ئێرە هاتووە. بەڵام ئا لێرەوە ئەهێڵێ شتی لەسەر بنووسی یعنی پەراوێزەکەمان ئەوەندەیە. یعنی ئەگەر ئەم نووسینە بێنی هەرچەند پێشیشی delete کەین هەرچەند delete لێدەی ناچێتە سەرتر ناچێتە سەرتر. هۆکارەکەی پەراوێزەکەی. خۆ ئەگەر بێنم پەراوێزەکەی بۆ بجوڵێنم تۆزێک margin ی سەرەوە پەراوێزی سەرەوە بەرمە سەرەوە نووسینەکەش لەگەڵی ئەچێتە سەرەوە. ئەوە هۆکاری پەراوێزەکەی نایەڵێ بڕوا. جا پەراوێز چۆن دانێین؟ خۆی normal ی تایە ینی خۆی چەند سۆ ستایلێکی تیا narrow ینی زۆر زۆر نزیکە بێتەوە لە قەراغی page ەکەت لاپەڕەکەت. ئیتر تیا moderate ئەوانە هەر یەکە و قیاساتی جیاوازە. ئێستا ئەمە یەک ئینج لەسەرەوە یەک ئینج لە خوارەوە یەک دانە لە چەپ یەک دانە لە ڕاست. ئەمەیان 0.79 لەویا 0.79 لەویا ئیترەوە ئینجەکەیە. ئەشتوانی custom ی کەی خۆ داینی. بۆ نمونە تۆ ئەشتوانی بە سانتیم داینێ ئەشتوانی بە ئینج داینێ. خۆی بە ئینج ئیشەکە لە ڕاستیە خۆی بە ئینج ئیشەکە بەس تۆ ئەتوانی بە سانتیمیش داینی. ئێستا ئێمە ئەڵین ئەمە کە دوایی ئەیکەین بە کە پرنتیەکەین دەرزی لێ ئەدرێ. مادەم دەرزی لێ ئەدرێ ئەگەر نووسینی کوردی بە دەرزیەکان لە لای ڕاستەوە لێ ئەدرێ باش وایە ئەمەی لای ڕاستم بۆ نمونە 3 سانتیم دانێ. ئەمە لێرە ئەنووسم 3 سانتیم نەیکرد یەک دەق. ئەمە لێرە ئەنووسم 3 سانتیم ئەوە هێنایە ئەم سەر. بەڵام لاکانی تری پێویست ناکە 3 سانتیم بێ. لای ڕاست بۆ نووسینی کوردی بۆیە 3 سانتیمم یایە ئەوە کردیەوە بە ئینج. بە ئینج 3 سانتیم 1.18 ئینجەکە. لاکانی تر بە هەر یەک ئینجی بێ. بۆ من ئەمەشەکەم بە یەک ئینج. ئەوە لاکانی تر هەموو یەک ئینجە سەرەوە و خوارەوە و لای چەپ یەک ئینجن بەس لای ڕاستەکەمان ئینجێک point دووە تقریبا 3 سانتیمە. ئەوانی تر 2 سانتیم و نیون. ئەوەنەی بزانم ئەوەنەی بزانم هینەکە یەک ئینج تقریبا 2 سانتیم و نیوە کات. ئەگەر بە دوو نیوێکی بەمێ بزانم چییە 2.5 سانتیمیتر 2 سانتیم و نیو. ئەدێ ئەگەر ئێستا بچمە سەری بزانم 0.98 ئینجەکە. لێرە شتێکی تر ئەتوانین بکەین. ئەتوانین بیکەین بە landscape یان portrait. ئەوە ئەلێرەش ئەکرێ. واتە لاپەڕەکەت بکەیتە سەر لاپەڕەیەکی بە دیوی پانیە. سەمە لاپەڕەکە بە دیوی پانیایە. ئەمەیان لاپەڕەکە بە دیوی ستونیە. باشە بە باریکی ترەوە کەوێتە سەر و ئیشەی تۆ. بۆم نەکاتێ تۆ شەهادە دروستەکەی بە زۆری شەهادە بە دیوی پانی ئەکرێ. بەڵام نووسینی ئاسایی بۆ کتێب و ڕاپۆرت و شت ئەم شێوازە بەکاریە. Size ەکە size ی page ەکەتە size ی لاپەڕەکەی قیاسی لاپەڕەکەت. ئێستا ئەمە A4 ئەیکەین بە A4. ئەوە لە کاتی پرنتە ئەگەر A4 یابێتێ بۆشایی زیایە و شتی تێ ناکەوێت. بەڵام ئەگەر ئەو A4 هەڵنەبژێرا بێ لێرەیە لە layout ا ئەو لاپەڕەیە کە پرنتەکەی قیاسی خوار دەرەچێت. بەڵام ئەگەر پرنتەرەکەت A4 تۆش لێرە A4 select کردووە لاپەڕەکەت بە ڕێکی دەرەچێت. پرنتەر هەیە A3 ژەکات ئەو کاتا بێت تۆ select ی A3 ەکە بکەی ئیش لەسەر A3 ەکەی خۆ دەکەی. تۆ لێرە نازانی قیاسی بەڕاستی چەنەیە چونکە بە چاو دیار نییە. بە چاو دیار نییە. بەس کە لێرە ئەچیتە سەر size ەکە ئەنجا ئەزانی لاپەڕ قیاسی چەنەیە. A4 تقریبا نزیکی 29 سانتیم point حوتە شتێکی وایە ناگاتە 30 سانتیم یەک تۆز خوار 30 سانتیمە. بەڵام کە تۆ لێرە A4 ەکەی ئەیتێ مە لێرە بە ئینچ حسابیەکە چونکە ئەمریکی ئەمە بە ئینچ حسابیەکە بەڵامی تر خۆی ئەوە ناکە. شتێکی ترمان هەیە لێرە column. Column ەکان one column هەیە، double column هەیە، triple column یعنی دوو column بێ، سێ column بێ، چوار column بێ، ئەنواعی تایە توانین دەستکاریکەی. سەبوو گەرمە بکەم بە double column، لاپەڕەکە ئەکا بە دوو بەشەوە. ها هەنێک گۆڤار و شت هەیە، ئەمەسە لێرە شتە نووسی، ئەچین لەوێ دوای ئەوەی ئەم لایە تەواوەکە هاتە سەر ئەولە، یعنی لاپەڕەکە ئەکا بە دوو ستونی ڕێک لەسەرەوە بخوارەوە کە هەر لە هەموو لایەکی تۆ توانی شت بنووسی. ئەشتوانین بیکەین بە سێ column. ئەگەر دیقەتی سەرەوەش بەی ئەوە margin ەکەیە، margin ی لای چەپ لێرەوە بۆ ئەویە، ئەتوانین تۆزێ پانیشیکەین، ئەوەش margin ی لای ڕاستە. تۆ جاری وایە بروشۆرێک دروستەکەی، جاری وایە گۆڤارێکە، پێویستیان بەم tool ە ئەبێ، پێویستیان بەم tool ە ئەبێ بۆی بیکەن بە double column. Double column شتێکە شوێنیشێ بۆ ئەگەڕێتەوە، شوێنیشێ بۆ ئەگەڕێتەوە، یعنی شوێنی double column عادەتەن جێی text ی زیاترە بێتەوە وەک لە single column. باشە یینە سەر page break، با بینە سەر page break. Page break زۆر گرنگە. Page break واتە قەتعی page. Page ێک لە کوێ تەواو ببێ، ئەتەوێت page ەکەت لەو شوێنە تەواو بێ، page break ی لێ. ئێستا ئەمە پێڵن page break. ئێستا ئەو page break ێکم دانا، ئیترەوە ئەو page ەی لەویا خلاص تەواو کرد. ئەگەر بچینە سەر ئەو tool ە ئەڵێ چی؟ ئەڵێ لەم لاپەڕەیە بە هەر بیکەمەوە بە single column لێمان تێک نەچێ. ئەڵێ ئەم لاپەڕەیە لێرەیە page break ی دراوەتە، نووسیوێتی page break تر ئۆتۆماتیکیەن کە کلیک لەسەر دوای ئەوەکەی یاخود بتەوێ شتێ بنووسی یەکسەر ئەوە بۆ لاپەڕەی دوات، چونکە تۆ لەویا کۆتایی بەو page ە هێناوە، کۆتایی بەو لاپەڕەیە هێناوە. بۆ نمونە ئەمە بۆچی باشە؟ جاری وایە تۆ راپۆرتێکە نووسی سێ چوار بەش، لە سێ چوار بەش پێکاتوە، ئەتەوێ شتی ئەو بەشە تێکەڵ بە بەشەکەی تر نەبێ، یاخود ئەم دوو بەشە تێکەڵ نەبن. ئیتر کە ئەو بەشە و تەواو کرد لە ئاخیر نوقتەوە، لە ئاخیر نوقتە و لە ئاخیر پەرەگرافیا یەک page break ئیزافاکەیت و تەواو. Page break ئیزافەکردنیش چیە؟ هەر ئەچیتە سەر layout یاخود لە insert یشا هەیە. ئەوە بوو لە insert یش هاو کاتە وتمان ئێستا باسی ناکەین، دوای ئەچینەوە سەری. ئێستا ئەگەر ئەمە بسڕمەوە page break ەکە، ئەوە page break ەکەم سڕیەوە، ئەو page break ەکەمان سڕیەوە. لە insert ی شاتوانی بکەی insert page break تا گەر بچینە سەری ئەو insert page break ەکەمان ئیزافە بووە لێرە. ئەوەت ئەوە page break ەکەی. ئیتر ناڵێ لێرە لە دوای ئەوە شت بنووسی، ینی هەر یەیتە خوار لە لقی یەکەم یەیتە خوار یەکسەر ئەو باتە page ی داهات، ئەو باتە page ی داهات و نایەڵێ شتی تر بنووسی چونکە page break ە داناوە. ئەوەش سەبارەت بە page break. بەڵام لە page break مهمتر کە زۆر گرنگە section break. Section break بۆ نمونە سە من ئەمەوێ ئەم بەشی یەکەمە لێرە بێ، بەشی دووەم بچێتە لاپەڕەکەی تر و format و ستایلێکی تری هەبێ. ئەو کاتە لە layout ا break هەڵەبژێری insert a section break، یعنی section break ئەخیتە سەری. ئەو کاتە ئەم بەشە ئەبێ بە section ی یەک، ئەم بەشە ئەبێ بە section ی دوو. ئەگەر دیقەتیشی بەی لێرە ئەنووسرێت چی؟ ئەنووسرێ section break. Section break. جا ئەگەر ئەمە سە بکوژێنمەوە، طبعا ئەمانە هیچی ئاوا ناینووسێ، ئەبێ ئیلا ئەم tool ە داگیرسێنی ئەوەی کە space و شتەکانە پێڵێ ئەو پێ دەڵێ، ئەگینا کە تۆ سەی لاپەڕەکەکەی لاپەڕەکە ئاساییە. ئەشتوانین کلیک لەسەر header و footer ەکەی بکەین. دیقەت بەی لێرە ئەڵێ چی؟ Footer section 1، بەڵام لێرە ئەڵێ چی؟ Section 2. Section 2 باشە. ئەمە بۆچی باشە؟ جاری وایە تۆ ئەتەوێ هەر section ە و دیزاینێکی جیاوازیە بێ. ئێستا بۆ منە دیکۆری ئەمە، دیزاینی ئەمە، بۆ منە ئەم چوارچێوە، ئەم ستایلەمانە، ئەم چوارچێوەی هەیە، ئەمەوێ چوارچێوەی ئەمە جیاواز بێ. جا لێرە tool ێکی تری تایە. ئەڵێ ئەم section ی دووە هەمان setting ی section ەکەی پێش خۆی هەبێ، same as previous، same as previous یعنی ڕێک وەکو پێش خۆی بێ یان جیاواز بێ. من ئەڵێم لینک نەبێ با جیاواز بێ. ئێستا ئەڵێ چی؟ نەینووسیوە same as previous، یعنی ئەڵێ وەکو پێشتر نییە. ئەو کات لێرە دیزاینەکەی بۆ نمونە چوارچێوەیەکی تری لێیە. ئێنم ئەمە طبیعی ئەمە لە ئەبەمەوە ئەمە ئەکەمەوە بە none، ئەمە ئەیکەم بە ئەم ستایڵە یاخود ئەیکەین بە ئەم ستایڵە. ڕەنگەکەشی ئەکەم بە ئەم ڕەساسیە و okay ەکەم. سەیرەکەم گۆڕا، تەسیریشی نەکردە سەر ئەو. بۆچی؟ چونکە section ی یەکە، ئەو section ی یەکە، ئەم section ی دووە، ئەم دوو section ە لێگەچن نەخێر. طبعی ئەگەر لێرە enter بکەین، ئەمە section ەکەیە، گەر ئەم section ە بێنمە page ی دووەمیش، مە ئێشتا هەر section ی یەکەمە. ئێستا page number ی بۆ زیاکەین. بۆ نمونە page number ی یەکەم bottom ئەکەم بە نەمبەری ڕۆمانی. Bottom of the page، با لە خوارەوە بێ، لە ناوەڕاستە. ئەوە page number ی ڕۆمانی میایە. ئەمە یەک خەتەکە، لاپەڕەی دووەم دوو خەتەکە. ساگە لاپەڕێکی تریش بکەمەوە، ئەیکا بە سێ خەت. ئەوە page ی ڕۆمانیە، page number ی ڕۆمانی میایە. ئەمەوێ دوای ئەوە بیکەمەوە بە Arabic number، بیکەمەوە بە page number ی عەربی، ڕقمی ئاسایی خۆمان. لێرە ئەجا insert ەکەمەوە، page number، bottom of the page، با فۆرماتەکەی بکەمەوە بە Arabic number. ئەو بۆ تۆ بە Arabic number عیبی نییە. Bottom of the page هەر ژمارەی ئاسایی. ئەها ئێستا ئەمە سێیە، Roman number ە، لێرە بوو بە Arabic number. ئەشتوانین وای لێ بکەین لە سفرەوە دەست پێ بکاتەوە، یعنی لە یەکەوە دەست پێ بکاتەوە. بزانین خەلەکەی لە چوشی. Continue، ئەوە ئەڵێ continue from the previous section، ئەڵێ با لە section ەکەی تر لە کوێ تەواو بوو، لە section ی دووەمیشەوە لەو page ەوە دەست پێ بکە. بەڵام من لێرە ئەڵێم نا، با لە یەکەوە دەست پێ بکاتەوە. ئەوە بوو خەلەکەی، دۆزیمانەوە. ئێستا ئەگەر insert page بکەمەوە، insert page number، bottom of the page، ئەوە لە یەکەوە دەست پێ ئەکاتەوە. ئیتر توانی ستایلەکەی زۆر زۆر فەرقی هەبێ. یعنی سە من لێرە Roman number و Arabic number م تاقی کردەوە. ئەکرێت تۆ لێرەیە ستایلێکی تەواو جیاوازیش هەڵبژێری. بۆ نمونە insert page number، bottom of the page، بێم ئەو ستایلەی کە لەگەڵ یا page ەکە ئەنووسێ، یاخود هێڵ و شت و هێڵ و خەتی جیاوازە بۆکە، بازنە ئەیکاتە بازنەوە، ئەنی شتی زۆر تایە، شتی زۆر تایە. سەبوو منە من ئەمە هەڵەبژێرم، page one بەم ستایلە، page number ەکەمان کرد بەم ستایلە. ئەمە هیچ ڕەبتیک نییە بە section ی پێشخۆیەوە. وەکو وتم ئەمە section one ە، ئەمە section two ە. ئیتر تۆ هەر شتێک لەم section two ە بکەی، بەس ڕەبتی بە section ەکە خۆیەوە هەیە، هیچ شتێکی ڕەبتی نییە بە section ەکەی پێش خۆیەوە، نە فۆرماتی نیە، حتا size ی page ەکەش ئەتوانی بگۆڕی. یعنی ئەکرێ page ی یەکەم cover page بێ A3 بێ، ئەشکرێ page ی دووەمت A4 بێ. ئەتوانی ئەو دیزاین ینی frame ی هەبێ، چوارچێوەی هەبێ، ئەم چوارچێوەی نەبێ، margin ی ئەو 1 ئینج بێ، margin ی ئەم 3 ئینج بێ. ئەتوانی بە دڵی خۆت هەر گۆڕانکارێکە بێ بیکەی، تەسیر نەکاتە سەر لاپەڕەی دوای خۆی. ئەو تەس ئەوە بە چی ئەەکەی؟ بە section break. ئەو section break ە بەم tool ەش ئەتوانی بزانی section break ەکە و لە کوێ داناوە. ئێستا ئێمە هاتین enter مان کرد، هەت بۆی page ی زیاتر بکەمەوە ئەو جیاوازەتان بشم. Section break ەکەمان لێرەیە. هەر دقێکیش ویستە بیسڕیتەوە، ئەچێ سەری. ئەیسڕیتەوە ئەترەوە بۆوە بە یەک. ئێستا ئەو تەرتیباتەی کردبوومان پێشتر ئەو Roman number و شتەکە نەما بۆوە بە یەک شت بۆوە بە یەک شت. دقەتی بەن ئەو چوارچێوەکەی جیاواز بوو چوارچێوەکەی نەیەش page number ەکە هەمووی بووە بە یەک page number چونکە ئەو section break ە نەبێ Microsoft Word نایەڵێ تۆ بە دڵی خۆ بیێنی دیزاینێ لێرە تەتبیقی دیزاینێ لێرە تەتبیقی لەو لا شتێک بێ لەم لا شتێکی تر بێ نایەڵێ ئەوە بکەی ئیلا لە ڕێگەی section break ەوە ئەتوانی. ئەمەش سوودی چییە لە کات ئەو تەلەبانەی کە ڕاپۆرتە نووسن جاری وا مامۆستا ئەڵێ با پێشەکیەکەت یاخود بەحسە نووسن ئەڵێ با پێشەکیەکانت page number ی نوشتەکەی جیاواز بێ یاخود ئەڵێ cover page حساب مەکە با دوای ئەوە لە ڕقم یەکەوە دەست پێ بکە. جا ئەوە قورسترین شتە تۆ بە تەلەبەی بڵێ. وەرە لە ئیمتیحانە ئیمتیحانی دەرسی کۆمپیوتەرە بە تەلەبە بڵێ cover page ێک دروستکە ینی cover page ە دروستکە بەس با دوای ئەوە لاپەڕەکەت لە یەکەوە دەست پێ بکە. ئیتر تەلەبە گیرە خوا کەسی ناتوانێت page number ەکە والێکە لە ڕقم یەکەوە دەست پێ بکە. ئیترەوە بێ کۆمەڵێک شتە ئەبێت تەمرینی لەسەرکەی خۆ فێرکەی بزانی چۆن بەکاریان بێنی. لێرەش ئەمەش مەوزوعی line number ەکەیە ئەم line number ەش ئەوە بوو کە ئێستا باسم کرد ئەتوانین continuous بێ یعنی یەک لە دوای یەک بێ یاخود restart each page. ئەمە خەتە بۆ دانێ لەسەر هەر line ێک خەتێکە بۆ دانێ ئەتوانی وای لەکەی هەموو page ێک بێتەوە بە سفر. هەموو page ێک line number ەکان ینی پێ دەڵێت چەند ڕیزە هەیە چەند دێڕە هەیە چەند ڕیز نووسینە هەیە. لێرە ئەڵێ بۆ منە لەم لاپەڕەیە جێ 28 ڕیز نووسین بۆتەوە. لەم لاپەڕەیانە چونکە text ە title ی تیانە 31 دێڕ جێ بێتەوە. ئیتر ئەتوانی وەکو وتم ئەتوانی هەموو section ێک سفر بێتەوە ئەتوانێ هەموو page ێک سفر بێتەوە. پێشم وتن section چۆن دروستەکرێ و بەو جۆرەیە گرنگ نییە. ئەوە گەر کەسێک بیەوێ لاپەڕەکەی line number ی تیابێ. بابینە سەر indent. Indent چییە؟ کاتێک نووسینمان هەیە سامە indent ی نییە. نووسین جاری وایە کاتێ تۆ paragraph ێکە نووسی مامۆساکە ئەڵێ بە ینی خۆی لە ڕووی زانستیەوە نووسینە بێ indent ی هەبێ. Indent تا پێ بێتە پێشەوە. بەس مە زۆر بچووکە بە تۆزە گەورەیەکی نەمە هەر ناگاتەوە ئەو سەر. NRT یەک تۆزیش گەورەیەکین شانزە باش. باسی بەشەکانی کۆمپیوتەر دەکەین. بەشەکان دەکرێن بە دوو بەشی سەرەکی hardware hardware لەگەڵ software. دیقەتی بین ئەسامە لێرە indent کراوە. خۆی لە ئینگلیزی شاوایە هەموو paragraph ێک کە ئەینوسی ئەبێ دێڕی یەکەمی یەک تۆست بێتە ناو یەک تۆز بێتە ناو ئەمە indent ی پێڵێن لە شێوازی نووسینی ئەکادیمی و زانستیە ئەبێ تۆ نووسینەکەت indent ی هەبێ. ئەم indent ە یەی لێرە کۆنترۆڵ یەکەی ئەڵێ indent ەکەی چەنێک بێ. بۆ نمونە ئەڵێ با indent ەکەی چوار بێ. سە من tab ێکم یاوەتێ ئەگەر tab ەکە بسڕمەوە بۆ نمونە ئەو کاتە تۆ indent ی چوار ئەی بە هەر هەمووی ئەڵێ با ئەو text ە لە چوار لە 0.4 ئینچەوە دەست پێ بکە. ئەمەشیان spacing ە پێش paragraph ەکە space چەند هەبێ لەگەڵ پێش خۆیان دوای paragraph ەکەش space چەند هەبێ لەگەڵ دوای خۆیان. ئەمەش تا ڕادەیەک ڕەبتە بێتەوە بە ئەم مۆزوعەی line spacing ەکەی کە لێرە باسمان کرد. ئەمەش دەتوانین ڕیموف کەینەوە ئەوە لای برد ئەوەش ڕیموڤەکەینەوە ئەوەش لای برد بەڵام لێرە قیاسی ئەو space ەی بۆ دانی یعنی ئەڵێ پێش خۆی کە من space م دانا بە 24 pt باتێ با لە دوای خۆشیەوە بۆ نمونە ئەڵێ شەستی باتێ. کاتە بۆشایەکەی زۆرە بێ. ئەشتوانین بینەوە بۆ line spacing ەکە و کۆنترۆلی کەین، مانەوێ ڕیموڤی کەین، بمانەوێ لای بین، بمانەوێ نەیهێڵین بەو جۆرە. ئەوەش لە layout ا، ئەوەش ئیشی ئەوەیە. ئەمەش ئەڵێ after، ئەمە لە چۆن کاتێ بتوێ نووسینە باریکیتەوە. ئەگەر دیقەتی بێن ئەم سەهمەی ئێرە، ئەم سەهمە لە کۆتاییە نووسینەکە چووکەکاتەوە، after the text، یعنی ئەوە باریکەکاتەوە، باریکەکاتەوە تا ئاوا ئەیهێنێ نووسینەکە، مەسافەی قیاسی نووسینەکەمان تەسکەکاتەوە. ئەشتوانین بیکەینەوە بە 0، نامێنێ. زۆر باش. ئیترەوە position و wrap up و ئەوانە، bring forward و bring backward و ئەمانەمان باس کردووە، هەموویمان پێشتر باس کردووە. شتێکی تر بابینە سەری کە پێشتر باسمان نەکردووە، بیرمان چۆ باسیکەین، بابەتی save، چۆن file ەکەمان save بکەین. ئەچینە سەر بەشی file، دوو شتمانەیە، save، save as. باشە، جیاوازی save و save as چییە؟ save ئەوەیە ئەو جیاوە ئەو شتانی کە ئەنجامیاوە لەسەر file ەکەت save ە بێ لەسەری بۆ جاری یەکەم save ە بێ. بەڵام جاری وایە تۆ ناتەوێت نوسخە کۆنەکەت نەمێنێ. طبعا ئەگەر بۆ جاری یەکەم بێ، ئەبێ save as بکەی، خۆی save ەکە هەر نایاڵێ، چونکە تۆ هێشتا folder ت دروست نەکرۆ بۆی، هێشتا file ی نییە. بەڵام جاری وایە تۆ file ێک گەینی دەستکاریەکەی، ئەتەوێ نوسخە ئەسلەکەشە بمێنێ و نوسخەیەکی تری لێ save کە، ئەو کاتە save as ەکەی. لە save ا چەند شێوازێکمان هەیە، ئەتوانین بە چی بمانەوێ save ی کەین. یەکەم ناوی file ەکە چییە ئەینووسین، بۆ منە لێرە ئەنووسم دیزاین، ئەو نووسیم دیزاین. لێرە ئەمە بە Word save ی کەم یا بە PDF یا بە Word ی Microsoft Word ی چی؟ یعنی جاری ئەو کەسێک کە تۆ بۆیە نێری ئەڵێ من 2003 بەکارێنم، ئەو کاتە تۆ چی بە 2003 save یەکەی، یا ئەڵێ با بە template save یەکەم، با ئەو کەسە وەکو template ێ ئەمە بەکاربێنێ، یا وەکو web page ە save یەکەی. بەس نا، ئێمە ئەوەی کە زۆر ئیشمان پێیەتی یا بە Word save یەکەین خۆمان یا بە PDF. یەکسەر file ەکە ئەەکەی بە PDF. ئێستا بۆ نمونە browse ی شوێنێکەکەم، بۆ منە document، ئەها لێرە type ەکەی چییە؟ PDF. ئەوە save م لێە. ئێستا ئەمەی کە دروستم کرۆ لێرە ئەچێ بە PDF save ێکە. ئێستا ئەگەر بچمە document ئەبینم کوا دیزاین، ئەمە تا دیزاین بوو بە PDF، بووە بە PDF. چونکە من بە PDF save م کرد. ئەشتوانی لە export ەوە بیکەی بە PDF، فەرقی نییە. ئەچینە سەر بەشی export، ئا لێرەیە create Adobe PDF. من لێرە لەبەرەوەی Adobe Acrobat ی Pro م هەیە ئەمەی هێناوە، بەڵام ئەگەر ئەوەش نەبێ، هەر Microsoft Word ی ئاسایش بێ، هەر لێرەیە create PDF ی تایە. Create PDF ەکەی. PDF چییە؟ PDF ڕسمی ڕاب لاپەڕەکان ئەگرێ. ئیسفادی PDF چیە؟ کاتێ تۆ file ێ بە PDF save بکەی، ئەوە save ئەسە دروستەکە، PDF ەکە دروستەکە و save ەکە. ئیسفادەی ئەمە ئەوەیە لاپەڕەکان ڕسمەگرێ، ئەو کەسە دوایی ناتوانێت دەستکاریکە، ئەو کەسە ناتوانێت دەستکاریکە. ئەو PDF یشی بۆ دروست کردم، ئەمان لە export ەوە دروستم کرد، ئەوەی تریان لە save as ەوە دروستم کرد. هەر کامێکیان بکەی جیاوازی نییە. جاروبار ئەگەر بۆ منە ئاەتێکی قورئانیەک شتێکی تیابێ، جاروبار export ەکە تێکیە، بە جوانی ڕسمی ناگرێ. ئەچێ بۆ منە ئاەتە قورئانیەکە ئەکا بە چواگۆشە چواگۆشە چواگۆشە. بەڵام ئەگەر لە save as ەوە بیکەی بە PDF، لێرە لە بەشی save as ەوە بیکەی بە PDF، ئەو کێشەیە و دروست نابێ. هەر لێرە PDF هەڵەبژێرین، ئەو کاتە لاپەڕەکان ڕسمەگرێ. سوودی ئەمەش ئەوەیە فۆرماتەکەی تێک ناچێت. جاری وایە ئەو کەسی کە تۆ file ەکەی بۆ ئەنێری Word ی 2016 بەکارێنێ کە ئیعازەکایە بە printer ەکە، تۆش 365 بەکارێنی کە بۆ نێری، سەیرەکەی لای تۆ قاڵبێک قیاسێ دەرچووە، لەوێ تێک چووە. سەیرەکەی لای تۆ نووسینەکەت لەو لاپەڕەیە دەرنەچووە، کەچی کە لە کۆمپیوتەرەکەی ئەوە ئەکرێتەوە لاپەڕەکە نووسینەکە هاتووەتە لاپەڕەیەکی تر. جا کە تەبعیەکە تێکەچێ. بەڵام بۆ ئەوەی لەو مشکلانە ینی لەو مشکلانە دەرباز بی باشتر وایە بیکەین بە PDF ئەجا file ەکە بنێری. بۆیە کە کردن بە PDF زۆر گرنگە لە Word ا. وەکو باسیشم کرد لە export ەوە ئەتوانین بیکەین، لە ڕاستیا لە پرنتیشەوە ئەتوانین بیکەین، لە پرنتیشەوە ئەتوانین بیکەین. لێرە PDF هەڵەبژێری ئەتوانین لە پرنتیشەوە ئەکرێ، بەزەوە لە زیاتر لە وبسایت و شتەوە ئەتوانین بیکەین بە PDF. پرنتی تێ ئەڵێ بە PDF بکە. ئەوەش فێڵێکە کاتێک جارێ کتێبێکە ناڵێ download ی کەی، توانی بەو شکڵە download ی کەی بیکەی بە PDF. بە هەر حاڵ تەبیعی ئێمە لێرە ئەشتوانین هەر بە Microsoft Word غەزنیەکەم save as. وەکوتم file ێکی جیاواز save ەکە و file ە کۆنەکەت ئەیڵێتەوە، یاخود ئەگەر ئەو file ە بۆ یەکەم جار دروست کردبێ بەس save as ت ئاەتێ، save نایەتێ. جیاوازەکان زۆر کەمە. جیاوازەکان ئەوەیە ئەمە بۆ file ێکە کە پێشتر بوونی هەبووە، دروست کردووە یاخود save کردووە، بەڵام بۆ جاری یەکەم کە save ەکەی بەس save as ە بۆ هێنێ. save as بۆ شتێکی تریش وەکو وتم سوودی هەیە. template ێکە هەیە تۆ ئەتەوێ ناوی کەسێکی لێ بنووسی و یان چەند گۆڕانکاریکی تیا بکەی بەبێ ئەوەی template ە ئەسلەکە لە ناو بەری، save as ەکەیت و کۆپیەکی لێ هەڵەگریت و دایەخەیتەوە، ئەو کاتە template ە ئەسلەکە شێڵێتەوە و ئەمە ژێڵێتەوە. save as ئیشی ئەوەیە. باشە، ئەوە export یشمان باس کرد. ئەوە لە ڕاستە ئەمە ئەم option انەش هەیە، ئەم option انەش هەر شتی ناو ئەمانن بەڵام بە شێوازێکی تر. بۆ نمونە ئێستا گەر بچمە سەر display، show all formatting mark، ئەمە زانانی ئێستا چیمان بۆکە؟ هەمان ئەو بەزمەیە، ئەم شتەمان بۆ active ەکە. واتە ئەم tool انەی لێرەیە هەیە ئەتوانین بچین لە file ەوە و لە option ەوە دایانگیرسێنم ئیشیان پێ بکەم، یاخود ئەشتوانم لەم tool انە خۆیان ئیشی پێ بکەم. بەڵام option ەکە هەندێک شتی تریشی تایە لە ڕاستە کە لێرەیە نییە. بۆ نمونە language، language ەکە لێرە ئەتوانی language ی file ەکەت هەڵبژێری. ئێستا بۆ نمونە من لێرە ئەگەر ئینگلیزی ئەمریکی هەڵبژێرم، ئێستا لێرە ئەمە ئەڵێ Arabic Iraq، Arabic، ئەمە عەربی عراقی. پێم وان نییە بتوانێت ئەمەمان بۆ بخوێنێتەوە. ئەدەی read aloud. ئێستا ئەگەر بیخوێنێتەوە بۆمان، بزانین بۆمان نەخوێنێتەوە. ئەگەر بیخوێنێتەوە بە عەربی عێراقی خوێنێتەوە، ئەگەر عەربی سعودی هەڵبژێری بە accent ی سعودیە خوێنێتەوە، بە شێوەزاری سعودی. ئەگەر نووس پێم وابێ کوردی تیا نییە، چونکە ئەمەی گوگڵ نییە، ئی Microsoft Word ە. Microsoft Word وەکو فەرمی شێوازێکی فەرمی زمانی کوردی ئیزافە نەکردووە، بەس گوگڵ کردوێتی. ئەتیادی گوگڵ ئەتوانێت کوردی بۆ بخوێنێتەوە، بەس مایکرۆسۆفت، ئەمەی مایکرۆسۆفتە، مایکرۆسۆفت ئێشتا ئەوەی نەکردەوە بۆ زمانی کوردی. بەڵام ئەگەر text ەکەت ئینگلیزی بێ، حەز بکەی بە ئینگلیزی ئەمریکی بۆ بخوێنێتەوە، طبعی لێرە ئەبێ زمانەکەت United States بێ، ئینگلیزی ئەمریکی بێ. ئەو کاتە کە read aloud ی بۆ بکەی، read aloud یعنی بۆ بخوێنێتەوە. جاری وایە تۆ شتێکیان بۆ نردوی 20 لاپەڕەیە، تااقەتە نییە خۆ بیخوێنیتەوە، read aloud دەکەی خۆی بۆ دەخوێنێتەوە. بەزە بێ ئینتەرنێتە هەبێ. ئەگەر ئینتەرنێتە هەبێ، یعنی ئەمە شتێکە AI support ێکە، زۆر بە جوانی بۆ دەخوێنێتەوە. بەڵام ئەگەر ئینتەرنێتت نەبێ ئاوا بە جوانی بۆت ناخوێنێتەوە. ئەنجا وەکو وتیشم accent، ئەم زمانی کە لێرە هەڵیەبژێری زۆر گرنگە، ئەو بۆ زمانە بۆ دەخوێنێتەوە. ئینگلیزی بەریتانی هەڵبژێری کەسێک گەیەنێ ئەویش کە بە بەریتانی بۆ دەخوێنێتەوە. ئینگلیزی ئەسا نووسینەکەی ئەمە کوردیە، عەرەبیش نییە، ئیناسە تاقیمە کردەوە بۆتان. یعنی گرنگی ئەو زمانەش ئەوەیە. دیقەتی بین لێرەیە شتێکی تریشمان پێ ئەڵێ، ئەڵێ file ەکە دوو page ە، چەند وشە، لە 22 وشە پێکاتوە. هەموو ئەم وشانە حسابەکە file ەکەت پێ ئەڵێ. جامە یارمەتی مامۆستایە. جارێ تۆ ئەڵێی کاکە راپۆرتێکم بۆ بکەن با لە 3000 وشە زیاتر نەبێ، تەلەبەکە کە ناردی یەکسەر سەیری ئێراقی ئەزانی چەند وشەی نووسیوە. خۆ ئەشتوانی لێرە بنووسی word count، لێرە ئەتوانی بنووسی word count، ئەوەش هەر پێتەڵێ word count، یعنی ژما بۆ دەژمێرێ. ئەڵێ سێ page ە، 22 وشەیە، لە چەند کاراکتەر پێگاتووە، بەبێ space 118، یعنی چەند پیت، بە space ەوە 136، چەند پەرەگرافە؟ چوار، چەند line ی تایە؟ 73 line. یعنی ئەوە وردەکاریەکەشی پێڵە ترکە ئەمانش کۆمەڵە شتی تری وردەکارین کە لە Microsoft Word ا هەیە. با بێنە سەر print، control و P ەکەین ئەچینە سەر پرنت، یاخود طبیعی هەر لێرە لە file print مانێ ئەچینە سەر ئەو پرنتە لێرە، یاخود ئەگەر quick toolbar ەکەمان نییە لێرە، ئەگەر بە quick toolbar ەکە بێنم هەیە بەس پرنتی تیانە. ئەگە پرنتەکەش لێرە بڵێ preview ی کە ئەو لێرە شێنای ئەنێ توانی ئەم quick toolbar ەش بەکاربێنی. ئەمە quick toolbar ی پێڵن، ئەوەی کە سەریع بێ بەدەستەوە. undo مە undo redo ی تایە. ئەمەش لێرە پرنت، طبعی پرنتەکەین قیاس. لێرەش printer properties setting ی زۆر زۆر باشی تایە، یعنی ئەڵەی ئەو قیاسەی تۆ بۆ page ەکان هەتە چەنێ. ئێستا من لێرە A4 ەکەم select کردووە پێشتر، بۆیە کە ئەزانێ، ئەگینا ئەمە بوو بە letter. Letter ەکە قیاسی A4 نییە، جیاوازە. شتێکی تر، جاری وایە تۆ شەهادە پرنتەکەی پێویستە quality ەکەی بەرزتر بێ. لێرە یایتە سەر quality، ئەڵەی standard بێ یاخود بۆ نمونە high بێ، یاخود type ی paper ەکەت چییە. Plain paper یعنی وەرەقەی ئاسایی، heavy paper یعنی وەرەقەی قورس. ئێستا بۆ منە ئەیکەم بە heavy paper، ئەگۆڕێ. یعنی شتی زۆر تایە، شتی زۆر تایە کە تۆ گرنگە بیزانی. ئەجاڵێ و پرنتی تۆ پێەکەی وەرەقەکەت portrait ە یا landscape ە، لەسەر لایە یان لەسەر پانیە، باری پانیە. ئێستا بۆ منە ئەکەین بە heavy paper. لێرەش quality ەکەی ئەتوانی بگۆڕی. ئێستا لێرە چونکە printer مان connect نییە، تەمەتەوان بە پێی printer ەکەش setting ەکە ئەگۆڕێ، ینی هەموو printer ێک support ی هەموو شتێک ناکە. ئێستا من ئەگەر بیکەم بە ئەم HP laser ە، پێم وا بە setting ی زیاتری تایە. ئیتر ئەم ینی ئەم setting ە بۆ ئەو printer ەیە. هەر printer ە و setting ی تایبەت بە خۆی هەیە، ینی تۆ گەر printer ێ ڕەش و سپی بێ یاخود وەرەقەی فۆتۆ و شەهادەت بۆ نەکات، لێرە setting ەکەی پیشان نادات. بەڵام ئێستا گەر من Epson م هەبووایە، لە Epson ەکەیە ئەیهێشت هەموو جۆرە setting ێ بکەم. ئیتر ئەسامە بەپێی ئەوە setting ەکەی گۆڕێ. ئیتر بێ printer ەکەی خۆت چییە، بەپێی printer ەکەی خۆت setting ەکەی هەڵبژێری. Standard quality هەیە، high quality هەیە. دوای ئەوە وەرەقەکە چی بێ، وەرەقەی glossy هەیە، paper وەرەقەکەی چ جۆرێکە، plain paper ە یاخود glossy ە. Glossy یعنی ئەوانەیە کە ڕووی دەرەوەی لەماعیە، لەماعیە، بەڵێ، ئەوانی کە بۆ شەهادە ئەبن. حتا ئەوانیش 300 غرامی هەیە، 250 غرامی هەیە، 200 غرامی هەیە، بە پێی ئەوە type ی وەرەقەکەش ئەگۆڕێ. جا printer ەکانیش ئێستا بوومنە printer ی Epson درگای دواوەی بۆ ئەو وەرەقە ئەستورانەیە، درگای ناوەوەی، درگاکەی خوارەوەی کە شوێنی تێکردنی وەرەقەیە، وەرەقەی ئەستور نابێ بخەیتە ئەوێ، roller ەکەی عەزێتەیە. یعنی هەر printer ە و ئەبێ بیخوێنیتەوە بزانی ئەم printer ە ئەبێ چۆن ئیشی پێ بکەی. بەڵکو ئەگەر بێی وەرەقە ئەستورەکان بخەیتە دواوەی، هەر خۆشی وا دروست کراوە، یعنی هەر کە لێرە paper ەکە select ەکەی، هەر لێرە کە وەرەقەکە select ەکەی، ئێستاەوە printer ەمان نییە، هەر لێرە کە type ی وەرەقەکە select ەکەی، ئەسا ماڵێ paper source، paper ەکە چییە، هەر کە ئەیکەی بە heavy paper یەکسەر خۆی درگای دواوە بەکارێن، ئۆتۆماتیکیان ناگەڕێتەوە بۆ درگای پێشەوە. بەڵام ئەگەر plain paper بێ، یەکەم جار درگای پێشەوە بەکارێنێ. ئەگەر بیکەی بە glossy یەکسەر خۆیەچێ بۆ درگای دواوە، درگای پێشەوە بە کەڵکی ئەو ئیشانە نایە، چکە نایەوێ roller ەکەی عەزێت بە. یعنی ئەمەش چەند وردەکاریەکە لە پرنتا کە زەرورە هەموو کەسێک بیزانێ، بە تایبەت ئەوانەی کە شەهادە پرنتەکەن. یعنی بێت تۆ بزانی قیاسی ڕاستی بیتێ، quality ڕاستی بیتێ و پێی بڵێ وەرەقەکەم چ جۆرێک وەرەقەیە. حتا هەنێ printer غرامەکەشی پێڵێ، ئەڵێ وەرەقەکە چەند غرامیە، بۆی ئەو بە پێی ئەوە پرنتیکە، بە پێی ئەوە roller ەکانی بزانێت لە کام درگایەوە پرنتەکەی پێ بکە. دوای ئەوە لێرە print all pages یان print current page. هەموو page ەکان پرنت کا یا ئەو page ەی کە لەسەریت. Current page یانی ئەم page ەی کە ئێستا تۆ لەسەری یاخود custom. لێرە بۆ منە ئەڵێ یەک تا حەوتم بۆ بکە. بۆ منە بەس یەک و دووم بۆ بکە. ئێستا ئەوەی تر بەس یەک و دووم بۆکە. ئەوەی ئیعازی پرنتیشم یا enter م کرد. دوای ئەوە one sided ی تایە two sided ی تایە. One sided یعنی یەک دیو یەک دیو پرنتیکە، two sided یعنی دوو دیو دوو دیو. دوای ئەوە چەند نوسخە بۆ بکە، نوسخەکە لێرە ئەنووسی بۆ مناڵم 52 نوسخەم بۆ. ئیترەوەش ئیشی ئەوەی ترەمانە خۆشتان ئەتوانن تەمرینی لەسەر کەن و تاقیکەنەوە بزانن چۆنە. بەڵام پرنتکردن زیاتر پرنتکردنی شەهادە و ئەوانە تۆزە لێزانی نیەوێ، لە زانینەکانیش لەوەیە ئەبێ printer ەکەی خۆت بناسی یاخود لە کەتەلۆگەکە بزانە ئەو printer ە بۆ ئیشی وەرەقەی ئەستور وەرەقەی قورس ئەبێت چ لایەکی بەکاربێنی. هەر ئەوەیە و هیچی تر. تر بۆ ئەمڕۆ ئەوە نەبەسە ئینشەڵا لە دەرسەکانی ترا ئەو بەشانی تر کەماومانە تەواو یەکەین و زۆریشمان نەماوە، شتێکی کەمان ماوە ئینشەڵا ئەوانیش تەواوەکەین. لەشتان ساغ بێ و دەستان خۆش.